خانی خوشویز آمادهوانی خلیگرا. دیارا اما وکو هستی شریحی لقی دلوبری خرابیان لوان آفرتان آمادمان لسازدانی ام کرنوالا لحولی مناسبکانی لقی بیستویه کتی خوشر بو اویا که لساحی سیاسی سلمانی لیر و پیابیگ بنایرانی پارتیمان بدین او ایمی گنجان و لوان و خرابیان و آفرتانی که پشگیر و پشتیوان و حوکاری کاندیدانی برای خون سماندون و نونرانی جنابی سروک بازدانی دبین به تایبتی لبازدکان یک و بازنه دو بازنه چواری سر به پارزگای سلمانی پارتیمان حوالانی خوششویست، دنگ درانی قدر گران ایما لجر شبنک و روناکی دیموکراسی و لرانگی بیرو باورکی دیموکراسی و باورگون برای بازی پیروزی پارتی و برزانی مبز مانا، آماز مانا کلیر به همو توانه یک مانا و پشگیر بین، حوکر بین و دنگ با کاندیدانی جنابی سروک و پارتیمان کم کنوا اما زور کتا نگرین دیارا دستی جمعوری پیشیکن برین روی جنابی کاک محمد برز برپسی دلسوطا لیرا و تاری بخیر نا پیش کرد شکا دیارا جنابی حوالی ناوبراو به هوی نا رکی باری تندرسی و نیتوانی امی تکلیف کرد و بناوی اوانی شو که اوانی شاوکار بون لگل هر سی لقی دورو بر لعمد سازی ام کرنوالا دوباره بخیراتن تندکن نمانه زور کتا بگرین یوای کاتی که خوشتان بود اخوازین زو سفاس ای آفرتانی دست خوشکی شهید لیلا قاسم ای لاوانی سری رم لهم و شور شکانی کردستان ای زان سخوازانی کتابیانی کردستان بخیر بین بخیر بین با کرنوالی پارت خوشویز دکتان دی داب میجو تو مارک ری آلاتان تان برز واگرن سر تان برز کنوا سرگوتن برای ویا داوال برز کاک بروز دگنوری شاوی برز یان مندری کاک محمود محمد اندائی مکتب سیاسی اکی بفرمه مکشش دیگنی موتی حوالانی خوشویست بخیر بین سرچاو بو ام مراسی مقشنگا که للاین یکیتی آفرتان و یکیتی قطابیان و یکیتی لاوانی دیموکراتی کلوسان لقکانی دورو بر ایجیرن بو پشتیوانی کردن لکاندی دبر رزکانی پارتی دیموکراتی کلوسان او حوال خوشویستانا یادگار خان، شنو خان، لگل ناسکا خان حوالانی برز ایوشون کوتوی حزب یکن نشرم لرابردوی خویکا نل امروی نل آیندشی حزب که همیشه دوری سرکی بوا یان رابری بوا هی همو دستکوتی که ام گله هر لبو جانوی بیرو باوری گل و دور خسنوی لنا امیدی تاوکو دستکوتکانی تنانت امروش حزبی کهیش ایور رولی بن امیدی زوره که همیشه لسرکوتنی که و با سرکوتنی که تریه بند حوالان آفرتان، لاوان، قطابیان همیشه بشدار بون لنوی کردنوی حزب لپیگواندنی نوی نوی بو اوی حزبکتان همیشه لریزی پیشوی کاری سیاسی به لکردستان عراق بطایبتی و لسران سری عراقیشا بوی امروش ارچی سرشانی هر یکیک لئیو هر تاکیک لئیو بخوی و حفالانی و حورکانی و برادرکانی بسن سر صندوقی دنگدان دنگ بن بو کاتی دی که بو تان دست نشان کراوا لو بازنه که ایشی تیا کن لحسران سری پارزگای سلیمانی ایما پینج کاندید مانه یا دابش بون بسر پینج بازنه تکاتان لیکم باوردی باوردی آگاتان لدنگدانی خوتان به
بۆ سەرخستنی ئەو کاندیدانە بەیانی زوو لە پێش ئەوەی کە کاروباری وەزعەکە بکەوێتە تێگان، چونکە ئێمە زۆر هەڵبژاردنمان دیوە، بەشداری زۆر هەڵبژاردنمان کردووە لەم وڵاتە. عادەتە لە پاش نیوەڕۆ مەشاکل دەست پێکە، بۆی بەزووترین کات ئێوە بچنە سەر سندووقی دەنگ لەو ئەرکە نیشتیمانی و حزبی خۆتان ڕزگارتان بێ، پاشان وەرن سەیری تەلەڤیزۆن کەن و بزان چیە بێ و نەتایجەکان چیە بێ. هەڤاڵانی بەڕێز، ئێوە سەرمایەی پارتین، پارتێکیش سەرمایەی وەکو ئێوەی هەبێ، هەمیشە لە ڕیزی پێشەوەی خەباتکردنە بۆ بەدەستهێنانی مافەکانی گەلی کوردستان جا لە هەر جێگەیەک بێ. پارتەکەی ئێوە ئەوەی لە فیدرالیەتا لی تێگەیشتووە دابەشکردنی دەسەڵاتە، هاوبەشیە و دابینکردنی ئەو مافە دەستوریانەیە کە لە دەستوری عێراقا نووسراوەتەوە. پارتی دیموکراتی کوردستان کە قیادەی ڕێفراندۆمی کرد لەبەر ئەوە کردی کە هاوبەشەکانمان لە عێراق پاشەگەز بوونەوە لە دەستوری عێراق، بۆیە ئەنجامەکەی ڕێفراندۆمی بەسەر هات. و ئێمە پەشیمان نین لە ڕێفراندۆمەکەش. ئەو ڕێفراندۆمە وای کرد کە جارێکی تر دەوری پارتی و بارزانی جارێکی تر بزانێت لە عێراقا چەند مەزنە و چەند کاریگەرە، چەند تەسیری لەسەر عێراق. ئەو نوێنەرانەی ئێمە لەم شارە کە ئەچنە بەغدا ئەبێ لە مافە دەستوریەکانی گەلی کوردستان یەک زەڕە مساوەمە نەکرد لە شەڕکردن لەسەر پاراستنی قوارەی هەرێمی کوردستان، یەک زەڕە تەنازول نەکەن. سەرتان بەرز بێ لە هیچ شتێک مەترسن، چونکە ئێوە خاوەنی پارتی دیموکراتی کوردستانن لە پشتانەوە ساوە. خاوەنی پارتی دیموکراتی کوردستان سەرۆکێکی وەکو کاک مەسعودی هەبێ، نابێ ئەندامەکانی و کادرەکانی لە هیچ شتێک بترسن. هەڤاڵانی خۆشەویست، من نامەوێت لەوە زیاتر سەرتان بێشێنم. هیوادارم ڕۆژی دەیمان هەموومان بەیانی زوو بچینە سەر سندووقی دەنگدان و زۆر بە وریاییەوە ئەو ئەرکە نەتەوەیی و نیشتیمانیمان بەجێ بێنین، دەنگ بین بەو کاندیدە خۆشەویستانەی کە لە ناو ئێمەوە هەڵقوڵاون و خوشک و براو کچ و کوڕی ئێمە. جارێکی تر سوپاسدانەکەم بۆ ئامادەبوونتان. زۆر زۆر سوپاس. داوا لە خاتم فرۆشە ئومێد فەقیرەیی ئەکەین با بفەرمێ بۆ پێشکەشکردنی شەعری. لە شەقامێک تێدەپەڕی چی خاکی هەبوو دواندمی، چیایەکم تێپەڕاند چی داری هەبوو کیژاندی. سەیری نیگای ئاوم دەکرد دڵۆپ دڵۆپی زیڕاندی، تەنانەت هەورەکانیش لە چاویان بوونا ئارامی. هاوارم کرد چیتان دەوێ بۆ ئابێ ئارام و ئۆقرن، هاواریان کرد تۆمان دەوێ ئەی گەنجی خاک و وەتەن. من وەکو کچێکی کورد دەنگ ئەدەمە پارتی دیموکراتی کوردستان لەبەر ئەوەی بڕۆی مافەکانی تاک هەیە، و هەروەها دەتوانن بێگومان کاندیدەکانمان لە بەغدا بتوانن مافی گەلی کورد بدەن و هەروەها مادەی سەڵچ جێبەجێ بکەن و
ناو تو دبرا و کام خانو سر هرمی کردستان با بروای من پارت دیمکراتی کردستان تو آنی همو مانو که اما امروکو ناوندی بالای دروبری سلمانی کتی لاوین دیمکراتی کردستان با هواهنگی لگل لقی اقتابیانی دروبر وروها انجمنی دروبری کتی افلتانی کردستان لا هولی مناسبکانی لخی بیستویک هستاوین بسازانی کرنوالی که جماوری و پشگیری لکاندیدانی بری خونه چماندن و جنابی سروک برزانی دیارم بسیج لسازدانی هم کرنوالا بو اوی که بیار و نیاری پارتی لساحی سیاسی سلیمانی بلین که و ایمی پارتی کانین به همو توانه اکمانه و به همو وزه اکمانه و کردکن با سرخستنی کاندیدانی جنابی سروک برزانی و آینده رونه و هل لزومی هم کامره شو داوال لسر جنبینرانی خوشویستی هم کنال برزتان دکم اوانه که پارتین و پیشتر دنگم به پارتین داوا حالا فرصت یکی لباره لده تشنی کمی امسال میجو شاهدی اوی دی سلمانی که دنگ کنن به پیرو ناسی دنگ بدن به کاندیدانی جنابی سروک برزانی لبر اوی زمانتی دست برکردی ما و دست سوریه کانی حریمی کردوستان لخولی پینزمی پرلمانی عراق دکد و قواره سیاسی حریمی کردوستان دست یک امیداد منتوا و شر ما په دست سوری و یاسایی و آبوریکانی حریم کردستان ل پارلمانی عراق دکن و رابردوش سلمان دویتی او کاندیدانی لسلیسی جنابی سروک و پارتی چون خلی پینزمی پارلمانی کردستان تا ایستا یک کس من نبو یک کاندید من نبو لوی چوب تبری دجی حریم کردستان او یعن پیلانی جرابی یعن دنگی دابه بیاسه حشت شعبی که زورن اوانی لکردستان نوینی دنگدرانی خوچی بشاره پی کردستان بنو لم شهر اسلمانی و چون بلام خویم فروشتو دنگان داو با یاسای حشتی شعبی پیچوانی قواره سیاسی حریمی کردستان از شیما مصطفى اندام سکرتاریت ایکیتی آفرتین کردستان خوشحالی و افروک امل کرنوال مازنی بانگشه اهل بجارتنا جبو جواتانو نرین اراقی لسلمانی خوشتوی آماده بوینه پارت دیموکراتی کردستان به دریجی میجو و دیروی که دست کفتن این هر مازن به دست خوب آنیه کتا که لان سیاسی لسر آست نیف دولتی و هر وصاناف خو به نونراتی کردات تهجمارتن که به پیشوازی تنکرن همو سر آست نیف دولتی دیدنگ دین پارتی چونکه پارتی خدانا دست کفتنانه پارتی میجوه ای که پاقش و خبات ای که برفره یا هی که ایکم لان خول پرسا کردی لهر چار پارچند کردستان اتکت خودان دیدنگ به پارتی دین چونکه پاراستن و ماف گلی کرده مسو گرد کتو او دی پیگه پارتی لبغدا پیس که این جبوه ای که داجار اکا دی کردگه نه همی ماف این خویه نروا هوکاک گیان هوکاک گیان دنگت فید دین بدلو بگیان او ام جارش دنگ دان هاتوا آلا زردکت دنیای گرتوا نحل لو کسی نامردی دکا لروجی دنگ دان پشت تی دکا دوال بر بجری پارتی من خاتو یادگار دکین بفرمی مو پیشکش کبی و تکین فرمو در چوی یستان در هولندر و
واسموني كاريش من هيا لكرت بشتيا وإشم لأولاندا محققي وزارتي عدد بوم نسي نسيني شم هيا وهروها سيزماني أولو بيش أزانب زايا زماني عربيش وكتي شهيدا وخشكي شهي جمالو وغير حلاو وهي أموان في ورانا يوادان كربابت شركي متماني خوكي دروي بعتيش متى كيف ما جاي متماني هاي شركة اللي هو بارس روشي تيودا دان بدان با كانديدي شمال بيسوس روكا الوزنيكا با يانجا محمود نصروبا هنشيدي ايجي تقبية عزي جناب تاني بكموس فاصلا نكمكا ألف تانك يشاو أمرو حزوط عن هيا ليرا قلت أن نجي أن كان ديدي شمال بسوسيل وغزية يعجب محمد نصر الله إما لبر أو دنك بفارتي ديمقراطي كرسانين بارتي خاوني ميجيكي برسروريا خاوني دو شورشي مزنة شورشي أيلولو شورشي غولان بارتي خاوني قشبرسية سر باریوی دژیزوری ها بوله گشپرسیا بلام سرکوتنی کی باشی بده سینا لبروی بچ ناوچه جنا کو کانی شو لگل گشپرسیا بونو دنگ یان نابا باله و حزب ولا انا کای تر پیان و ابو ک پارتی ل دوای گشپرسی شکس اخواد یا خود او شکوی نامنه بلام به پچوان وانه پیگو مکانتی بهستر بو و جماری دنگ کانی زیاتر بو و پارتی لا سکتر جیاواز کان سرکوتنی بده سینا ول کابینه حکمرانیات سرکوتنی بده سینا و خلقی کردستان جمتمانی توابی با پارتی دیموکراتی کردستان بو همیشه زوری نی دنگ کان بدس اهنه لبرو من دنگ با پارتی دیموکراتی کردستان من وکو آفرتک دنگم با پارتی دیموکراتی کردستان چکا پارتی دیموکراتی کردستان حزبی کی نتویه و همیشه داکو کی لما فراوکانی گلی کردوا و میجوی کی پر لشکو پر لشانازی هیا و خوانی چندها داستانو خوانی چندها شهیده او ازادی که اس ام ال کردستان بدست باندې نه او بخوینی شهیدان بدست باندې نه او پارتی دیموکراتیک کردستان حزب کا کا رول کی برچای هب و لبد سنان ام ازادی ده و اگر ایما دان بی کاندیدانی پارتی و ل انجمنی نونرانی عراق دان مان زیاتره به و دان مان زیاتر اگات زیاتره توانین برګری لما فراوکانی گلی کورد کین و پارتی همیشه کاری لسر یک ریزی گلی کورد کردوا و همیشه کاری کردو بو یک کورد لجر چتری کا کوکاتوا به همو لا نه کانو به همو رنګ جیاواز کانوا و اوی گرینګ بو ایم اوی کا ایم ل انجمنی نونرانی عراق یک دنګو یک ریز بین لبرو دنګ مو پارتی دیموکراتیک کوردستان بلند دادم هر کاتی متمنی ایوی سربرزم بدست هینا دا کوکیب کم لما فنتوی و نشتیمانی کانی گلی کردستان لجه بجه کردی برگو ماده یاسایی کانی دستوری عراقی و هر وها دا کوکی لشای صدارا یکانو ما فی پیج مرگو و هر وها گرم یکی طواب دم ببواری پروردم امرو زور خوش حالم لیره دا که بخزمتی ایوی سربرز گیشتم باز و آماده بودن. من د دنګم په پارټي دیموکراتي کوردستان لبر اوې هلبژاردن بنمای کی دیموکراسي بو اوې حکومران چې باشل بجیرین او حکومران یک بو اوې آینده کی ګش بو ملتکی دابین کاد همنو آرامي دابین کاد او حزب کاله بجیرین پارټي کاله بجیرین پارټي چې بهس ک بتوانید
حق و مافەکانی میلەتی کورد ئەوانی کە لە دەستوری عێراقدا لە ساڵی 2005 کە دەنگی لەسەر دراوە و مافەکانی کورد استحقاقەکانی کورد کە تیایدا جێکراوەتەوە بتوانین لەڕێی کاندیدەکانی سەرۆک بارزانیوانە لە بەغداد مادە دەستوریەکان جێبەجێ بکرێت مافەکانی گەلی کورد بەدەست بهێندرێت و میلەتی کورد وەکو میلەتێکی ڕئیسی و ئەساسی لە عێراقدا حسابی بۆ بکرێت هەرگیز ڕێگە بۆ نەدەین کە حکومەتی عێراق لایەنەکانی کە حکومڕانی لە عێراقدا دروست دەکەن جارێکی تر بە سیستەمی زۆرینەو کەمینە لەگەڵ کووردا بیر نەکەنەوە ئێمە دەنگ دەدەین بە کاندیدەکانی سەرۆک بارزانی بە کاندیدە بەهێزەکانی کورد بۆ ئەوەی لەوێ شەڕی مافە دەستوری و یاسایەکانی گەلی کورد بکات و ئەو کاندیدانەی ئێمەش بە درێژایی عێراقی تازە کە دروست بۆ چوار خولی رابردوو هەرگیز بۆ ساتێکی سازشیان لەسەر مافە نەتەوایەتیەکان نەکردووە و هەرگیز بۆ چرکەیەکیش لە لایەنی مادیەوانە خۆیان نەفرۆشتووە بۆیە ئێمە دەنگە دەین بۆ کاندیدانی سەرۆک بارزانی تەوان بۆ خۆی دەنگدانی ئەم جارە بۆ پەرلەمانی عێراق کاریگەریی گرنگ و پتەوی هەیە بۆەوەی کە تۆ یەک نێوماڵی کوردی بۆ بەڕاستی بۆ دەنگ بە پارتی دەدەین لەبەری پارتی زامنی مافەنەتەوەی دەستوریەکانمان دەکات لە پەرلەمانی عێراقدا لە ڕێی کاندیدەکانی جەنابی سەرۆکەوانە بۆیە بە فرۆزی دەزانین کەوەی کە هەموو تاکێکی کورد دەنگ بدا بە پارتی دیموکراتی کوردستان بۆ کاندیدانی جەنابی سەرۆک بارزانی بۆی ئەو داکێوکیەکە لە مافەڕاوەکانی گەلی کوردستان هەر هەموومان دەنگ دەدەین بە پارتی و بە بەرزانی بۆ پەرلەمانی عێراق هەموو کاندیدەکانی بۆ مانەوەی کوردستان بۆ ئاشی و ئاوەدانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی سەیری هەولێر و دهۆک سەیری ڕێگە و جادەوبان سەیری هەولێر و دهۆک سەیری ڕێگە و جادەوبان سەیری بینە و سەوزایی سەیری گشت ڕۆژەکان حەکیمی کاک مەسرورە لەگەڵ کاکە نێچیربان هەڵیان لێ هەڵماڵیوە و بۆ خزمەتی کوردستان هەڵیان لێ هەڵماڵیوە و بۆ خزمەتی هەر هەموومان دەنگ دەدەین بە پارتی و بە بەرزان هەر هەموومان دەنگ دەدەین بە پارتی و بە بەرزان بۆ پەرلەمانی عێراق هەموو کاندیدەکانی بۆ مانەوەی کوردستان بۆ ئاشتی و ئاوەدانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی قوربانێ بم هۆ بڕیاری داوە پارتی هەرگیز خۆ ناچەمێنێ بڕیاری داوە پارتی هەرگیز خۆ ناچەمێنێ لە بەردەمی دوژمنە سەری دانانەوێنێ تاکو نەخشەی کوردستان لە جیهان دەنەخشێنێ هەتا نەبین بە دەوڵەت خەباتی ناوەسێنێ هەتا نەبین بە دەوڵەت خەباتی هەر هەموومان دەنگ دەدەین بە پارتی و بە بەرزانی بۆ پەرلەمانی عێراق هەموو کاندیدەکانی بۆ مانەوەی کوردستان بۆ ئاشتی و ئاوەدانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود قوربانێ بم کاک مەسعود سەرکردەی وڵاتەکان هەموو کار بە دەستەکان سەرکردەی وڵاتەکان هەموو کار بە دەستەکان کاتێک کە سەردان دەکەن یەکسەر دێنە کوردستان هەرگیز ناگەڕێنەوە تا نەێنە کوردستان هیچ دێنە لای بارزانی بۆ حەلی مشکیلەکان لەسەر تا سەری عێراق دەرمانە بۆ دەردەکان لەسەر تا سەری عێراق دەرمانە بۆ دەردەکان هەر هەموومان دەنگ دەدەین بە پارتی و بە بەرزانی هەر هەموومان دەنگ دەدەین بە پارتی و بە بەرزانی بۆ پەرلەمانی عێراق هەموو کاندیدەکان بۆ مانەوەی کوردستان بۆ ئاشتی و ئاوەدانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی دەنگەکانمان دەبەخشین بە کاک مەسعود بەرزانی Thank you.
برزانی دو پیشوای کردانی برزانی برزانی دو پیشوای کردانی کردن با دنیا نسان باب بری دشمنانی کردن با دنیا نسان روحم بی با قربانی برزانی برزانی تو باوچی همومانی برزانی برزانی تو بابی همومانی گر برزانی نبوای چی ناوی کردیهانی گر برزانی نبوای چی ناوی کردیهانی چی ناوی کردیهانی